انجمنی پارێزگاکەی نەداوەتەوە. انجمنی پارێزگای کەرکووکیش پشتگیری خۆیان بۆ هەر هەڵوێستێکی ئیدارەی پارێزگا دەرەبڕن لە بەرامبەر ئەو کەم تەرخەمیەی بەغدا. داواش لە حکومەت و وەزیری ئیدارەی عێراق دەکەن هەرچی زووە بەشە بودجەی کەرکووک بنێرن. دواکەوتنی بودجەی کەرکووک و مستحقاتی پترۆدۆلاری شارەکە و کەمتەرخەمی و جۆنەدانی حکومەتی عێراقی بە داواکارەکانی هاوڵاتیان و ئیدارە ڕۆژ دوای ڕۆژ نیگەرانی زیاتری ئەو ناوەندەی لێ دەکەوێتەوە کاردانەوەی سەرجەم تین و توێژەکان بەدوادا دەهێنێت. ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش داوا لە حکومەت و وەزیری ئیدارەی عێراقی دەکەن بە زووترین کات بودجە و مستحقاتی دارایەکانی دیکەی شارەکە ڕەوانە بکات. بەداخەوە بۆیە کەرکووک بەدەر لە حاڵەتی کە تەیاتی کە ناوچێکی کوردستانی دەرەوەی هەرێمە مەعامەڵەتێکی ڕاستەوخۆ لەگەڵ ئیدارە و ئەنجومەنەکەی بکرێت وەکو حاڵەتێکی تایبەت و لە ئیستحقاقی خۆی بێبەش نەکرێت وەکو بودجەی پترۆدۆلار ئەزمەیەکی دروست کردووە لە ڕووی ئابوریەوە و 6000 پترۆدۆلار عەقدی گرێبەستمان هەیە هەموو چاوەڕێی ئیتلاقی ئەو پارەیان. منیش تاکیدم کردەوە لە بەغا و لە عەبادی و لە حکومەتی هەرێم و حکومەتی پەرلەمانتارەکەویەکانیش لە بەغا کام وەزعە یەکلاکەنەوە چونکە بارودۆخی کەرکووکەوە هەڵناگرێت و وەکو چۆن ئێستا کە پێی تێی بەڕێ بن و وەڵامێکی ڕاستەوخۆمان بدەنەوە. حکومەتی ناوەندی بە هیچ شێوەیەک مامەلە ناکات بە شێوەیەکی فەرمی لەگەڵ ئەم شارە و بودجە و مستحقاتی نانێرێت. پێشم وایە ئاستەنگەکان زۆر ئاشکراو ڕوونە کە ململانیەکی سیاسیە لەبەر ئەوەی کورد لێرە دەست باڵایە و شەڕی داعشیش دەکا و زیاتر با بڵین یەکێتی نیشتیمانی کوردستان لەم شارە سەنگی خۆی کردۆتەوە. پێم وایە ئەمە یارییەکی گەمەیەکی سیاسی زۆر ناڕێکە کە هاوڵاتیانی شاری کەرکووک باجەکەی دەنێنەوە. چەند ئەندامێکی دیکەی پارێزگای کەرکووک تاکیدیان کردەوە سیاسەتی حکومەتی عێراقی بەرامبەر شاری کەرکووک و کەرکووچەکان سیاسەتێکی بانێک و دوو هەوایە چونکە هاوشێوەی ئەو پارێزگایانە مامەڵە لەگەڵ کەرکووک دەکات کە لە ژێر دەسەڵاتی تیرۆستانی داعشدایە. ئەمەش لە کاتێکدایە کە شاری کەرکووک هیچ مەترسیەکی داعشی لەسەر نییە و بە هەموو شێوەیەک هێزی پێشمەرگە و هێزە ئەمنیەکانی دیکە پاراستویانە. هاوکات ڕاشی دەگەیێنن پارێزگای کەرکووک یەکێکە لەو شارە نەوتیانە و پێویستە هاوشێوەی ئەو پارێزگایانە حکومەتی عێراقی مامەڵە لەگەڵ کەرکووکدا بکات و چی مستحقاتی هەیە بە زووترین کات ڕەوانە بکرێت. بەغدا تعمدت بعد مرسال مستحقات کەرکووک من الموازنة لتنمية الأقاليم ومنمية بغداد بما باس مستحقات شاري كركوكو بترو دولار ما نريد أما لكاتك دايان زيكي حوت هزار فرمان برهيا لسر بوزي بترو دولار دا مزراونو بو ماوي حوت مانگ دبيد متاور نگرتوا أماش ناحقية كا حكومة عراق برانبر بخلق كركوك ديكات وبزوترين كات بوزي كركوك روانا بكات. سبق وأن أكدنا على ضرورة يعني ارسال موازنة إلى محافظت کەرکووک بما لهذه پێشتریش تاکید مان کردوەتەوە کە بودجەی کەرکووک ڕەوانە بکرێت لەبەر ئەوەی ئەم پارێزگایە پارێزگایەکی گرنگە بۆ داهاتی عێراق و یەکێکە لە شارە نەوتیەکانی عێراق. بۆیە دەبێت حکومەتی عێراقی بیری تەواو لە خەڵکی ئەم شارە بکاتەوە و بە زووترین کات تەواوی مستحقاتی شاری کەرکووک بنێرێت. ئەنجومەنی پارێزگای کەرکووک بە سەرجەم پێکهاتەکانەوە یەکدەنگ و یەک هەڵوێست بوون بەرامبەر ئەو ناحەقیەی حکومەتی عێراقی تاکیدیانش کردەوە کە پشتگیری لە هەر بڕیارێکی ئیدارەی شارەکە دەکەن کە لە بەرژەوەندی خەڵکی شارەکەدایە و ڕووبەڕووی ئەو سیاسەتەی حکومەتی عێراقی دەوەستنەوە کە بەرامبەر هاوڵاتیانی شارەکە دەیکات و هەر جارێوە بە بیانوویەک مستحقاتی شارەکە و بودجەی پترۆدۆلار دوا دەخات. تای حاج عەبدوڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. لە دانیشتنی ئەمڕۆی پەرلەمانی کوردستاندا کاریەک لە سەرۆک و جێگری سەرۆکی حکومەتی هەرێمە ئامادە.